متحدة نحن نرى أن الأقراد هم با بوچونی ئێمە پەیوەندیەکانی ئەمریکا لەگەڵ کوردە لەسەر بنەمای دۆستایەتیە. ڕاستە هەندێک دەستەواژەی سیاسی وەک هاوبەش یان هاوپەیمان بەرامبەر کورد بەکاردێت. لەسەروی هەموویان بەکارهێنانی دەستەواژەی دۆستایەتی هەنگاوە دروستەکەیە. چەندین دەیەیە ئەو دۆستایەتیە لە نێوان ئەمریکا و کورددا هەیە و دەگەڕێتەوە بۆ پێش ساڵانی 1991 و دوای 2003. بۆیە ئەو دۆستایەتی هەیە توندوتۆڵ و بەهێزە و هیچ شتێک ناتوانێت گۆڕانکاری لەو دۆستایەتی هەیە بکات. بۆیە ئێمە لەسەر بنەمای ئەو دۆستایەتیە پێشوازی لە کورد دەکەین.